ئافەرین. سەیری ئەو چاوە جوانەی ئەی هاوار چەند حوشتی. زیتەڵەیە حەزی لە خەندە و چەپڵەیە ئەیە. وردیلەیە و زیتەڵەیە حەزی لە خەندە و چەپڵەیە. چەپڵەکانتان. لەگەڵ مناڵان هاوڕێیە بۆ هەموویان یاری پێیە سەردانکەری شار و دێیە وانە و وتەی تازەی پێیە. ئەی چۆن من وام. لەگەڵ مناڵان هاوڕێیە بۆ هەموویان یاری پێیە سەردانکەری شار و دێیە وانە و وتەی تازەی پێیە ئەمە کێیە؟ زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە کتێب و پێنووسی پێیە ئەخوێنێت و حەزی پێیە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە کتێب و پێنووسی پێیە ئەخوێنێت و حەزی پێیە. هەر بژی چەپڵەکانتان ئافەرین. سڵاوتان لێ بێ مناڵە ئازیزەکانی هاوڕێم چۆنن باشن؟ باشین. هیوادارم هەمووتان باش بن ئەدی پێم بڵێن دڵخۆشن کە هاتم بۆ گوندەکەی ئێوە؟ بەڵێ. زۆر زۆر باشە ئەدی پێم بڵێن گوندەکەتان ناوی چییە؟ دەمرکان. دەمرکان سەر بە ناحیەی کوێیە؟ عەربەت. عەربەت ئەی باشە عەربەت سەر بە پارێزگای کوێیە؟ سلێمانی. ئەی ئافەرین یەک چەپڵێک قایم بۆ خۆتان. مناڵەکان بەڵێ. حەزەکەن چیرۆکێکی خۆشتان بۆ بگێڕمەوە؟ کەواتە بە ئاقلی گوێم لێ بگرن بۆ ئەوەی چیرۆکەکەتان بۆ بگێڕمەوە باشە؟ باشە. چیرۆکەکە ناوی کەرکەتەن بەهرەی خۆی ئەدۆزێتەوە. کەرکەتە نەزانن چییە وەنیە؟ بەڵێ. ئاژەڵێکی گەورەیە لە مانگا زۆر گەورەترە. بەڵێ بەڵێ. کەرکەتەنە بچکۆلەکە زۆر حەزی لە گۆرانی وتن بوو بەڵام دەنگی زۆر ناخۆش بوو بۆیە کە گۆرانی ئەوت هاوڕێکانی پیانەوت کەرکەتەن گیان گۆرانی مەڵێ دەنگت زۆر ناخۆشە کەرکەتەنەکە بەخۆی ئەوت نانا دەنگم خۆشە بەڵام هاوڕێکانم منیان خۆشناوێ بۆیە وام پێڵێ. ڕۆژێک چووە ناو دارستانەکە سەیری کرد بولبول بە چریکە ئەخوێنێت و گۆرانی ئەڵێ. گیاندارانیش لە دەوری کۆبوونەتەوە و چەپڵەی بۆ لێیەن و ئەڵێن ئەی هاوار لەو دەنگە خۆشە. کەرکەدەنە بچووکەکە وتی منیش گۆرانی ئەڵێم. هەمووان وتیان دە فەرموو دەی، دە دەی دەی بیڵێ با گۆمە لێو بێ. کەرکەتەنەکە دەستی کرد بە گۆرانی وتن. بەڵام هەر کە گۆرانیەکەی تەواو کرد وتیان ببورە تۆ دەنگت زۆر ناخۆشە. کەرکەتەنەکە وازی لە گۆرانی وتن هێنا و دەستی یایە وێنەکێشان. بەڵام هەرچەند یەکر نەیەزانی بە جوانی وێنەیەک بکێشێ. وێنەی پشیلەیەکی کێشا، بەڵام نەیتوانی کلک و گوێچکەکانی بۆ دروست بکا، بۆیە بڕیاریا واز لە وێنەکێشانیش بێنێت و میوزیک بژەنێ. کەرکەتەنەکە دەستی کرد بە پیانۆ ژەنین و ماوەیەک زۆر خۆی پێوە خەریک کرد. هەرچەنە هەموو توانای خۆی بەکارهێنا، بەڵام هیچ وانەیەک فێر نەبوو، بۆیە بڕیاری یا ڕووبکاتە وەرزش. چووە تیپێکی دووگۆڵییەوە و ماوەیەکیش لەوێ ڕاهێنانی کرد. بەڵام لە یەکەم یارییە بە هەڵە گۆڵێکی لە تیپەکەی خۆی کرد. ئەو ڕووداوەی زۆر پێ ناخۆش بوو، بۆیە وازی لە وەرزشیش هێنا. ئەو ئەیزانی هەر کەسە و بەهرەیەکی تیایە، بۆیە ئەیویست بەهرەکەی خۆی بدۆزێتەوە. بەڵام نەیئەزانی چۆن. ڕۆژێکیان بە خەمبارییەوە بۆ دارستانەکە بەڕێکەوت تا بە هاوڕێکانی بڵێ، من. زۆر هەوڵم ما بەهرەکەی خۆم دۆزمەوە بەڵام سەرکەوتوو نەبووم. ئێستا من نازانم چی بکەم. کەرکەتەنە بچکۆلەکە سەرجەم هەوڵەکانی خۆی لەسەر پارچە کاغەزێک نووسیبۆوە. لە دارستانەکە بۆ هاوڕێکانی خوێنەوە. هەر کە لە خوێندنەوەی بەسەرهاتەکانی تەواو بوو، بوو بە چەپڵەڕێزان و وتیان، ئەی هاوار! ئەو چیرۆکە چەند خۆش بوو! تۆ چیرۆکنووسێکی زۆر بەتوانای. تکایە واز لە چیرۆک نووسین مەیێنە. کەرکەتەنەکە بە قسەی هاوڕێکانی زۆر دڵخۆش بوو، بۆیە پەرەی بە بەهرەکەی خۆی یا و ئێسا ئەو چیرۆک نووسێکی زۆر لێهاتووە. چیرۆکەکەم خۆش بوو؟ دە چەپڵەیەکی قایمم بۆ لێبە. ئێ ئێسا یەکێک ئێمە لاتان و پرسیارتان لێکەم باشە؟ باشە. مەیلی بەڵێ. چۆنی؟ باشم. دەنگ و باسە چۆنە؟ وەڵا باشم. ئەی باشە پێم بڵێ ئێمە ئێسا لە چ وەرزێکای؟ پاییز. ئافەرین وەرزی پاییز وایە؟ بەڵێ. باشە لە وەرزی پاییز گەڵاکان چ ڕەنگێکن؟ سەوز. وەرزی پاییز گەڵاکان وردە وردە بەرەو چ ڕەنگێک ئەچن؟ زەرد. زەرد ئەی ئافەرین باشە مەیلێوە تۆ ئەوەنە زیرەکی لە پۆلی چەنی؟ سێ. سێ؟ بەڵێ. ئەی ئافەرین هەر بژیت زۆرم پێ خۆشە ئاوا مناڵان چاوکراوە و زیرەک بن ئەزانی؟ بەڵێ. مەیلی بەڵێ. گۆرانیەکی خۆشم بۆ ئەڵێی؟ بەڵێ. ئادەی. لە سەرەتای ساڵەوە براکانم، خوشکەکانم، هاوڕێ خۆشەویستەکان، دەرگای مەکتەب کرایەوە، پشووی هاوین بڕایەوە، جا نۆرەی قوتابخانەیە کە بۆ زانین هێرانەیە، بە یەکتر شاد دەبینەوە، ڕێگای خوێندن دەگرینەوە. ئافەرین یەک چەپڵەی قایمی بۆ لێبەن. ئەنەس. بەڵێ. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ئەنەس. بەڵێ. تۆ لە پۆلی چەنی؟ لە پۆلی چوارم وەڵا. لە پۆلی چوار؟ بەڵێ. زۆر زۆر باشە ئافەرین. ئەنەس. بەڵێ. قوتابخانە کراوەتەوە وایە؟ بەڵێ. ئێستا ساڵی نوێی خوێندنە وایە؟ بەڵێ. باشە پێم بڵێ تۆ چۆن پارێزگاری لە پەرتووک و دەفتەر و قەڵەمەکان ئەکەی؟ نابێ بێڵی برا بچکۆلەکانت دەستکاری کتێبەکان ئەکەن بۆیە بیدڕێنن. ئەی ئافەرین هەر بژی نابێ بیەی بە مناڵە بچووکەکان بۆ ئەوەی شتی لەسەر نەنووسن و نەیدڕێن وایە؟ بەڵێ. ئافەرین ئەنەس. بەڵێ. گۆرانیەکم بۆ ئەڵێی؟ بەڵێ. ئادەی. ئەچە وەڵا هەمووی بیر چۆتەوە. چی؟ هەموو شتەکانم بیر چۆتەوە. بیرت چۆوە؟ ئارە وەڵا. کێشە نییە منیش ئاوا جار جار شتم بیر ئەچێتەوە. یان چەپڵێک قایم بۆ ئەنەس گیان. ئەسما. بەڵێ. چۆنی؟ باشم. ئەحواڵت چۆنە؟ وا باشم. ئەسما گیان. بەڵێ. تۆ لە پۆلی چەنی؟ چوار. چوار؟ بەڵێ. زۆر باشە ئافەرین هەر بژی. ئەسما. بەڵێ. باشە پێم بڵێ گوندەکەی ئێوە کشتوکاڵ و شتی واکەن؟ بەڵێ. ئاها کشتوکاڵ چی ئەکەن زیاتر؟ گەنم ئەکەن. ئێ. نۆک ئەکەن. ئێ. زۆری ئەمانە ئەکەن. ئەی جۆ و ئەو شتانە ناکەن؟ با. زۆر زۆر باشە ئەی باشە تۆ ئەو کاتانەی کە پشوو و قوتابخانە و شتە نییە هاوکاری خێزانەکەوەکەی لە کاری کشتوکاڵا؟ بەڵێ. زۆر زۆر باشە ئەی ئافەرین ئەسما گیان یەک چەپڵەی قایم بۆ ئەسما گیان لێ بەرێ. ئەروا. بەڵێ. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ئەروا و تۆ لە پۆلی چەنی؟ چوار. چوار؟ بەڵێ. زۆر زۆر باشە ئەروا. بەڵێ. باشە لە گوندەکەی ئەوە قوتابخانەی تیایە؟ بەڵێ. تا پۆلی چەند؟ حەوت. تا پۆلی حەوت؟ بەڵێ. ئەی باشە ئەگەر دەرچن بۆ پۆلی هەشت و نۆ و دە ئەچن بۆ کوێ ئەخوێنن؟ هیکی بۆ ئەکەنەوە. کوێ؟ ئەچن بۆ عەربەت. ئەچن بۆ عەربەت؟ بەڵێ. ئەی بە چی هاتوچۆ ئەکەن؟ بە تەکسی و پاس؟ بەڵێ. ئێ باشە ئەی با پێم بڵێ مناڵە بێ کە چوو بۆ عەربەت لە ڕێگا خۆی بێنێتە دەرەوە لە جامی پاسەکەوە و قۆڵ بێنێتە دەرەوە؟ نەخێر. بۆچی؟ بۆی ئازاری پێ نەگا. بۆی ئازاری پێ نەگا؟ بەڵێ. تووشی ڕووداوی هاتوچۆ نەبێ وایە؟ بەڵێ. ئافەرین یەک چەپڵەی قایم بۆ هەروا گیان. پارسا. بەڵێ. چۆنی؟ وەڵا باشم. ئەحواڵت چۆنە؟ وەڵا باشم. ئەی یاخوار باش بی. پارسا. بەڵێ. باشە پێم بڵێ مناڵان بەڵێ. لە وەرزی پاییز و زستان و ئەوانەیە بەڵێ. ئەبێ چی بکەن بۆ ئەوەی کە نەخۆش نەکەون؟ نابێ بچینە دەرەوە، نابێ چوورە بخۆین، نابێ ئاوی سارد بخۆین. ئەی ئەبێ پۆشاکەکانمان چۆن بێ؟ ئەبێ هەمووی جلی زستانە بێ. ئەبێ هێواش هێواش بیکەین بە پۆشاکی زستانە وایە؟ وایە. چونکە ئەگەر نەخۆش کەوین ئۆه چیمان لێت قورگمان یەتەوە یەک چاومان سوورە بێ کۆکین تووشی هەڵامەتە بین وایە؟ وایە. باشە پارسا بەڵێ. ئەوە تۆ پێ وتم لە پۆلی چەنی؟ ها لە پۆلی سێم. لە پۆلی سێ؟ بەڵێ. ئافەرین ئەی باشە تۆ ئەگەر ڕۆژێ نەخۆش بی خوا نەخواسە پەتاو بێ ئەچیتەوە بۆ قوتابخانە؟ نەخێر. ئافەرین بۆچی؟ لەبەرئەوەی هاوڕێکانیشم نەخۆش نەکەون. هەر بژیت یەک چەپڵەی قایم بۆ پارسای گیان. هەر بژیت دەست خۆش. سەنا بەڵێ. چۆنی؟ باشم. دەنگ و باست چۆنە؟ وەڵا باش. سەنا گیان. بەڵێ. باشە تۆ منە خۆشەوێ؟ بەڵێ. ئەی سەیری ماوەی مناڵانی کورسات دەکەی؟ بەڵێ. هەموو ڕۆژێ؟ نا وەڵا ڕۆژ نا ڕۆژێ. ئەبێ هەموو ڕۆژێ سەیری کەی بیرت نەچێ هەموو ڕۆژێ سەعات پێنج تا شەشی ئێوارە سەیری ماوەی مناڵانی کورسات کە باشە؟ بەڵێ. ئافەرین سەنا. بەڵێ. ئەی پێو نەوتم لە پۆلی چەنی؟ لە پۆلی سێم. لە پۆلی سێ؟ بەڵێ. زۆر زۆر باشە سەنا. بەڵێ. کێ و کێ لە پۆلەکەیان لەگەڵتایە؟ ئاسی. ئێ. ویسرا. ئێ. سیدرا. سیدراش؟ بەڵێ. ئێ ئافەرین. ئێ سەنا. بەڵێ. ئەی گۆرانی و هۆنراوە شتی وازانی؟ بەڵێ. دە گۆرانیەکم بۆ بڵێ دەی. لە سەرەتای ساڵەوە براکانم خوشکەکانم هاوڕێ خۆشەویستەکانم دەرگای مەکتەب کرایەوە پشووی هاوین بڕایە جا نۆرەی قوتابخانەیە کە بۆ زانین هێلانەیە بە یەکتر شاد دەبینەوە ڕێگەی خوێندن دەگرینەوە. یەک چەپڵەی قایمی بۆ لێبان. هەر بژیت دەست خۆش سەنا گیان هەر بژیت. سیتانا. بەڵێ. چۆنی؟ باشم. دەنگ و باست چۆنە؟ وەڵا باشم. باشی؟ بەڵێ. ئەی یاخوا هەر باش بی سیتانا گیان. سیتانا؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ چوار. چوار؟ بەڵێ. زۆر زۆر باشە ئافەرین هەر بژی. سیتانا؟ بەڵێ. ماڵتان زۆر دوورە لە قوتابخانەکەوە؟ ئەڕەڵا. چەند دەقە دوورە؟ وەڵای پێنج دەقە بێ؟ پانزە دەقە. ئۆ بۆ ئەوەنە دوورن. باشە سیتانا؟ بەڵێ مامۆستا. کاچی بۆ قوتابخانە بە ڕاکردن ئەڕۆی یان بە هێواشی؟ بە هێواشی. بە هێواشی. ئەی باشە ئەگەر بە ڕاکردن بڕۆی چییە بێ؟ مام ئەکەوین. ئەکەوین. قات و دوایی شتمان زیانمان زامان پێ ئەبێ. ئەگا وایە؟ بەڵێ. ئافەرین سیتانە؟ بەڵێ. ئەی باشە کێتان لێوە نزیکە لە ماڵەوە بەیەکەوە بێن بۆ قوتابخانە؟ وەڵایی ئەم. کێوە؟ ئاسی. ئا باشە ئەی ئاگاتان لە یەکتریە بێ لە ڕێگا؟ بەڵێ. بەسەر شۆسەکەیا ڕۆن وایە؟ بەڵێ. ئەی ئافەری سیتانا گیان هەر بژی. سیتانا بەڵێ. دە شتێکمان پێشکەش کە دەی. سمۆرەیەک هاوڕێمە لە ناو پۆلیشدا پێما زۆر وریایە بچووکە قنجیلە و ئێسک و سووکە پێمان ئەڵێن وریا بن لە دەرسا زۆر ئازا بن هەر جارێ و بە بابەتێ جوان فێرمان دەکەن پیتێ بە لاچە چەند بچووکە هێندە ئازا و چاپووکە سپاس بۆ تۆ هاوڕێ گیان خۆشمان ئەوێی وەک چەمەن. ئافەرین یەک چەپڵەی قایم بۆ سیتانا گیان هەر بژی دەست خۆش ڕامان چۆنی دەنگ و باست چۆنە باشی ڕامان لە پۆلی چەنی سێ ئەی ئافەرین هەر بژی ڕامان گیان ڕامان باشە لە گوندەکەی ئێوە ئاژەڵی کێوی لێیە کێوی ئا وەکو بەراز و چەقەڵ و ڕێوی و ئەو شتانە؟ نەخێر. لێی نییە؟ نا. باشە شتێکت پێڵێم. ڕاوکردنی ئاژەڵی کێوی کارێکی ڕاستە یان هەڵەیە؟ هەڵەیە. هەڵەیە، بۆچی؟ لەبەر ئەوەی. لەبەرئەوەی ئاژەڵەکان کەمەبنەوە، ژینگە و سروشتەکەمان ناشرینە بێ، دوایی گوندەکەم و گوندەکەمان و ناوچەکەمان چۆڵە بێ، وایە؟ گوناحیشە. گوناحیشە، وایە؟ بەڵێ. ئافەرین ڕامان گیان، یەک چەپڵە قایم بۆ ڕامان. ئیرۆ. بەڵێ. چۆنی؟ باشم. باشی؟ ئیرۆ گیان. بەڵێ. لە پۆلی چەنی؟ چوار. لە پۆلی چوار؟ ئەی ئافەرین هەر بژی. ئیرۆ. بەڵێ. تۆ لە پاکڕاگرتنی قوتابخانەکەتانا هاوکاری مامۆسا و کارگوزار و ئەو کەسانە ئەکەی؟ بەڵێ. چۆن؟ ئێستا یەکێ خەڵک شتێ فڕێدا نابێ تۆ بڵێی من فڕێم نەداوە بێ هەڵیگریتەوە. ئەی ئافەرین کەواتە گرنگ نیە شتەکەشی خۆو بێ هی هەر کەسێک بێ ئەبێ تۆ هەڵیگریت و بیکەیتە تەنەکە خۆڵەکەوە وایە؟ بەڵێ. ئافەرین ئیرۆ. بەڵێ. ئەی گۆرانی و شتە زانی؟ بەڵێ. ئادی گۆرانیە هۆنراوەی شتێکم بۆ بڵێ. یەک تەنها خودایە، دوو بابە و دایە، سێ خوشک و براکانم، چوار هاوڕێیەکانم. ئافەرین یەک چەپڵەی قایمی بۆ لێبەن. هەر بژیت. دەریا. بەڵێ. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. دەریا لە پۆلی چەنی؟ دوو. لە پۆلی دوو؟ بەڵێ. ئەی ئافەرین. دەریا. بەڵێ. چاوێک و چاوێک ئەکاتە چەند چاو؟ دوو. دوو چاو. ئەی دەستێک و دەستێ ئەکاتە چەند دەست؟ دوو دەست. ئەی باشە دەستێک و دەستێک و دەستێکی تر ئەکاتە چەند دەست؟ سێ دەست. ئافەرین یەک چەپڵەی قایمی بۆ لێبەن. هەر بژی دەریا گیان زۆر باش بووی. لارا بەڵێ. چۆنی؟ باشم. باشی؟ باش. لارا بەڵێ. لە پۆلی چەنی؟ چوار. چوار؟ بەڵێ. ئافەرین زۆر زۆر باشە. لارا بەڵێ. باشە ئێوە کاتی وەرزی بەهار و ئەو شتانە بەڵێ. هەوڵەیەن کە ڕێژەی سەوزایی لە گوندەکەتانا زۆر کەن؟ بەڵێ. چی ئەکەن؟ شتە ناژین گوڵ و شتە ناژین. داریشە نێژن؟ بەڵێ. ئەی ئافەرین ئەبێ دار و گوڵ و ئەو شتانە بنێژین بۆچی؟ بۆی سەوزایی زۆر بێ. باشە سوودی سەوزایی چییە؟ سوزی هین بۆ خۆمان لێی دانیشین سەیرانی تیاکەین ئەوان. ئێ ئاو و هەوامان بۆ خۆشەکا ژینگەکەمان جوانەکا ڕازاوە بێ پاکە بێ وایە؟ وایە. لارا بەڵێ. باشە ئەی گۆرانیە شتێکم پێشکەش ناکەی؟ نەوەڵا بەخوا هیچم لەبەر. هیچ شتێکی لەبەر نییە؟ نا. ئەی باشە من مەتەڵێکتان پێ بڵێم؟ بەڵێ. ئەمە چییە؟ سەربانێکە بنبانێکە چوار مەڕ و شوانێکە دەی ئەمە چییە؟ هەی و چۆن زانیتان؟ هەی خۆ بووی زانیان یان چەپڵەی قایم بۆ خۆتان لێبەن لالان بەڵێ. چۆنی؟ باش. ئەی لەو ناوە خۆشە لالان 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 لە پۆلی چەنە؟ سێ. سێ ئافەرین لالان بەڵێ. باشە تۆ کێ زۆر زۆر هاوڕێتە لە پۆلەکەتانە؟ ئاسی. ئێ باشە شەڕەکەن بەیەکەوە؟ نەخێر. بۆچی؟ مناڵ زۆر خۆشە کە شەڕکا بەیەکەوە وایە؟ نەخێر کارێکی ئەڵێ مناڵ نابێ شەڕکا وایە؟ ئەبێ ئەمە لەگەڵ هاوڕێکانمانا چی بکەین؟ یەکتریمان خۆش بوێ وایە؟ ئافەرین لالان گیان لالان دە شتێکم پێشکەش کە دەی گۆراوەیەک گۆرانیەک دەرچووی پۆلی یەکەم وا لە پۆلی دوام یاخوا پیرۆز بێ لێمە خوێندنی ساڵی نوێمان ئێ بیرتەوە تەقەی نەکە یەک چەپڵەی قایم بۆ لالان گیان یوسرا بەڵێ چۆنی باشم باشی دەنگ و باست چۆنە ها باشە ئافەرین یوسرا گیان یوسرا بەڵێ لە پۆلی چەنی سێ سێ بەڵێ ئافەرین یوسرا بەڵێ ئەی مناڵ ئەگەر بیەوێ لە پۆلێک دەرچێ بۆ پۆلێکی تر ئەبێ چی بکا؟ ئەبێ زیرەک بێ. ئەبێ زیرەک بێ ئەبێ وانەکانی بە باشی بخوێنێ ئەبێ بە گوێی مامۆساکانی بکا ئەبێ هەوڵ با وایە؟ وایە. ئافەرین یوسرا. بەڵێ. ئەی گۆرانی ئەزانی؟ بەڵێ. ئەدی گۆرانێکم بۆ بڵێ. لە سەرەتای ساڵەوە براکان، خوشکەکان، هاوڕێ خۆشەویستەکان، دەرگای مەکتەب کراوە، پشووی هاوین بڕاوە، جا نۆرەی قوتابخانەیە کە کە بۆ بۆ زانینی زانینی ئێلانێ. ئێلانێ. بە یەکتر شاد دەبینەوە، ڕێگای خوێندن دەگرینەوە. ئافەرین یەک چەپڵەی قایمی بۆ لێبەن. هەر بژی. لەوەند. چیە؟ چۆنی؟ باشم. ئەحواڵت چۆنە؟ وەڵا باشم. باشی؟ باشم. لەوەند؟ بەڵێ. ئەوە لە پۆلی چەنی؟ دوو. دوو؟ ئەی پار لە پۆلی چەند بووی؟ یەک. لە پۆلی یەک یانی زۆر بچکۆلە بووی وایە؟ بەڵێ. ئافەرین ئیتر بیرێ نەچێ لەبەرئەوەی لە پۆلی دووی ئەبێ خۆت ئامادەکی ساڵێکی تر بچیتە پۆلی سێ وایە؟ بەڵێ. کەواتە ئەبێ شەوان زوو بخەوی بەیانیان زوو هەستی ئەبێ میوە بخۆیت و وەرزشیش بکەی وایە؟ بەڵێ. ئافەرین یەک چەپڵەی قایم بۆ لەوەند گیان هەر بژیت ساریا. بەڵێ. چۆنی؟ باشم ئەی تۆ چۆنی زیتەڵە؟ ئەی تۆ ناوی من چۆن ئەزانی؟ سەیرێ ئەکەم لە کەناڵی کورسات. بەڕاستە؟ بەڵێ. باشە پێم بڵێ سوودت لە بەرنامەکانمان بینیوە؟ بەڵێ. زۆر یان کەم؟ زۆر. زۆر؟ بەڵێ. ئافەرین. ئێمە زوو زوو ئەڵێین مناڵان نابێ مۆبایل و تابلێت و ئایپاد بەکار بێنن وایە؟ وایە. ئەی باشە تۆ بە گوێ ڕێنمایەکانی من و تەواری هاوڕێمە کردووە؟ بەڵێ. ئافەرین زۆر زۆر باشە. ساریا؟ بەڵێ. تۆ سەیری بەرنامەکانی دکتۆرە باخچە ئەکەی؟ بەڵێ. ئەی چیرۆکەکانی داپیرە؟ بەڵێ ئەویش سەیر دەکەم. ئەی سوودی لامووی بینیوە؟ بەڵێ. ئەی ئافەرین هەر بژی ساریا گیان. ساریا؟ بەڵێ. ئەی پێو نەوتم لە پۆلی چەنی؟ لە پۆلی پێنجم. ئەی گیان لە پۆلی پێنج. کەواتە لە هەموو مناڵانی ئێرە گەورەتری؟ بەڵێ. لە لیاش؟ لە لیا فەرادیش؟ بەڵێ. ئافەرین هەر بژیت. ساریا؟ بەڵێ. دە شتێکمان پێشکەش کە دەی. وەڵا هیچم لەبەر نەمیە. هیچت لەبەر نەبوو؟ نا. باشە ئەی ئەتوانی بڵێی زیتەڵە بەخێر بێی بۆ گوندی دەمرکان؟ بەڵێ. دەی. زیتەڵە بەخێر بێی بۆ گوندی دەمرکان. بە قوربانی تۆ بم زۆر سوپاس ساریا گیان هەر بژیت. یەک چەپڵەی قایمی بۆ لێبەر. لیا نەبەرد. بەڵێ. چۆنی؟ باشم. ئەحواڵت چۆنە؟ وەڵا باشم. باشی؟ بەڵێ. لیا؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ چوار. چوار! ئافەرین باشە چوار گەورەترە یان حەوت؟ حەوت. حەوت ئافەرین ئەی چوار گەورەترە یان دوو؟ چوار. چوار ئافەرین هینا باشە پێم بڵێ ئێوە لە قوتابخانەکەتان وانەی هونەرە خوێنن؟ بەڵێ. ئەی باشە ئەزانی وێنەی گوندەکەی خۆتان بکێشی؟ بەڵێ. ئەی ئەزانی وێنەی من بکێشی؟ بەڵێ. زۆر زۆر باشە یەک چەپڵەی قایم بۆ لیا. ئاسی. بەڵێ. چۆنی؟ باشم دەنگ و باسە چۆنە؟ وەڵا باشم ئەی یاخوا باشی ئاسی گیان ئاسی بەڵێ. لە پۆلی چەنی؟ دوو سێ. لە پۆلی دوو؟ سێ. لە پۆلی سێ؟ بەڵێ. ئافەرین ئاسی. بەڵێ. باشە پێم بڵێ ئاو بە فیڕۆیان کارێکی ڕاستە یان هەڵەیە؟ هەڵە. بۆچی؟ بۆیە نابێ ئاو بەردەی تۆ ئەبێ. دوایی ئاو کەمە بێ وایە؟ بەڵێ. ئەو کاتە ناتوانین خۆمان بشۆین ناتوانین ئاو بخۆینەوە ئەبێ پارێزگاری لە ئاو بکەین وایە؟ بەڵێ. ئاسی؟ بەڵێ. باشە ئەو شتە جوانە چییە بە قژتەوە؟ تاجە. تاج! ئافەرین باشە ئاسی پرسیارێکت لێکەم لەسەر تاج. تاج زیاتر کێ ئەیکاتە سەری ئەها لە مرۆڤە گەورەکان؟ مناڵ. لە پاشاکان، شازادەکان، شاژنەکان ئەوانە ئەیکەنە سەریان وایە؟ وایە. ئافەرین بەو هیوایە بکە تۆش لە داهاتووا بی بە شاژنێکی زۆر باش بۆ وڵاتەکەی خۆو باشە؟ باش. یەک چەپڵەی قایم بۆ ئاسی. لیا فەرات. بەڵێ. چۆنی؟ باشم. دەنگ و باست چۆنە؟ وەڵا باشم. ئەحواڵت چۆنە؟ ئێ کە جوانە. لیا؟ بەڵێ. باشە پێم بڵێ تۆ لە پۆلی چەنی؟ چوار. چوار! ئەی ئافەرین. لیا؟ بەڵێ. باشە گوندەکەی ئێوە؟ بەڵێ. پەلەوەر و شتی وا بەخێوەکەن وەکو قەل و ئەو شتانە؟ بەڵێ. چی زیاتر بەخێوەکەن؟ قەل و قاز. قازیش؟ بەڵێ. ئەدی قاز چۆن قساکا؟ قیق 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 وایە؟ بەڵێ. باشە قاز لە سەحرایە ژیان لە ئاوە؟ ئاو. لە ئاوە هیوایەتی ئاو و مەلەکردنە وایە؟ بەڵێ. ئەی تۆ مەلە ئەزانی؟ بەڵێ. بەڕاستە؟ بەڵێ. باشە بە تەنیا چی بۆ مەلە یان ئەبێ لەگەڵ یەکێک لە خۆت گەورەترا بچی؟ ئەبێ لەگەڵ دایکم و باوکما بچم. ئافەرین هەر بژیت. یەک چەپڵەی قایم بۆ لیا. مناڵەکان. بەڵێ. دڵخۆش بوون کە هاتم بۆ گوندەکەتان؟ بەڵێ. ئەی بەرنامەکەتان پێ خۆش بوو؟ بەڵێ. منیش زۆر زۆر دڵخۆشم لەگەڵ ئێوە لەبەر ئەوەی زانیاری زۆر باشتان نامێ لەسەر گوندەکەتان چیرۆک و شتی خۆشم بۆ گێڕانەوە ئێوەش بەو هیوایەم سوودتان لێ بینی بێ باشە؟ بەڵێ. ئەی پێم بڵێن لەگەڵ خوێندنەوەیان نێوانتان چۆنە؟ باشین. دە منیش ئەمڕۆ گۆڤارێکم بۆ هێناون بە دیاری گۆڤاری پەپوولە کە ئەویش ڕێکخراوی مناڵپارێزی کوردستان دەریەکا ژمارەیەک چیرۆکی زۆر بەسوودی تیایە زانیاری گشتی تیایە بەو هیوایەم ئێوە بیخوێننەوە و سوودی لێ ببینن باشە؟ باشە. من زۆر دڵخۆش بووم هەتا گوندێکی تر و بەرنامەیەکی تر لەگەڵ مناڵە ئازیزەکانی کوردستان بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ. خواتان لەگەڵ. خواحافیز.